بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، ئێمە لە سەرساڵی تازەی کۆچی و بەیادی کۆچی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم و ماندووبوونی لە ڕێگا و لە گەیاندنی ئەم پەیامە شیرینە، دەرسی ئەمڕۆمان بە 10 سەڵەوات لە دیداری پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەست پێ ئەکەین و ئەڵێن: اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا ونور أبصارنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. کتێبی نایابی مختصر منهاج القاصدین یەکێکە لە کتێبە زۆر نایابەکان کە ئێمە لە بەرەبەری تەواوکردنی ئەم کتێبین. لە کۆتا بەشی ئەم کتێبە ئیمامی غەزالی ئەفەرمێ یەکێک لە ڕێگاکان کە بەرەو لای خوا ئەڕۆی بریتیە لە ڕێگای تەفەکر و بیرکردنەوە. لە باسی تەفەکر و بیرکردنەوە هاتە سەر باسی مردن کە ئینسانی موسڵمان بیر لە مردن کاتەوە، ئەهوالەکانی مردن، دواتر باسی پیاوە گەورەکان لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئیمامی ئەوبەکر و عومەر و عوثمان و عەلی و زۆرێکی تر لە پیاو باشان کە هەموویان ئەم دنیا فانیان بەجێ هێشتووە و ئێمەش بە دوای ئەوانە وردە وردە هەموو سەرەمان گرتووە، قەتارمان بەستووە. باسی حەقیقەتی مردنی بۆ کردین، باسی ناوگۆڕی بۆ کردین چۆنە. ئەمڕۆ لە خزمەت ئیمامی غەزالیە باسی ئەومان بۆ ئەکا کە چۆن زیندوو ئەبینەوە لە ناو گۆڕە، چۆن لە ساحەی مەحشەرا ڕائەگیرێن. ئەفەرمێ: فصل في أحوال الميت من وقت نفخ الصور. باسی ئەحواڵی مردووتان بۆ ئەکەم لەو کاتەی کە نەفخی سوور لێ ئەدرێ إلى حين الاستقرار في الجنة أو النار، هەتا ئەو کاتەی ئارام ئەگرێ و ئیستیقرار ئەبێ ئەو کەسە لەناو بەهەشتا یا لەناو ئاگرە. پێشتر باسی ئەهوالی قەبرمان کردووە. لە ئەهوالی قەبر و لە ناڕەحەتیەکانی قەبر زۆر گەورەتر و ترسناکتر بریتیە لە نەفخی سوور، بریتیە لە زیندووبوونەوە، بریتیە لەو حیسابەی لە بەردەم خوایە ئەکرێت، بریتیە لەو میزانەی کە دائەنرێ و کردەوەکانی تۆی پێ ئەپێورێ. لەوانەش ناڕەحەتتر ئەو سیڕاتەی کە دانراوە، پردی سیڕات کە بەسەر جەهەنەمە، ئایا دەرئەچی یا دەرناچی. وهذه اهوال یجب الایمان بها، ئا ئەمە قۆناغبەندیەکە و کۆمەڵە ناڕەحەتیە لە دوای مردنەوە تووشی ئینسان ئەبێ، واجبە لەسەرت وەکو کەسی ئیماندار بڕوات پێی هەبێ. وینبغی تطویل الفکر فیها، ئەبێ زۆر بیرکەیتەوە لەو ڕۆژە. جمهوری عولەما، جمهوری عامەی خەڵک، زۆرینەی خەڵک لە دڵیانە ئیمان بە ئاخیرەت تەواو ئیستیقراری نەکردووە، چونکە ئینسان هەر شتێک کەوا دەرکی پێ نەکردبێ، نەیزانیبێ، بە زەحمەت لە ناخیا ئەو قەناعەتە ئەچەسپێ. بۆیە ئەبینین لە قورئانا زۆرینەی کات کە باسی ئیمانەکە لەگەڵ ئیمان بە خوایە باسی ئیمان بە ئاخیرەتەکە، چونکە ئیمان بە ئاخیرەتە زۆر پاڵنەرێکی بەهێزە بۆ ئینسان کە کار و کردەوەکانی بە باشی جێبەجێکا. ئەفەرمێ ئیمامی غەزالی چۆن ئینسان بە حەیاتی نەیبینیبێ کە شتێک لە شتێکی تر لە دایکە بێ، بتەوێ قەناعەتی پێ بکەی زۆر زەحمەتە. پێی بڵێ ئەم مرۆڤە جوانە بەهەستە بە شعورە زیرەکە عەقڵە دانایە زانایە لەم ئاوە قێزەونە دروست بووە قەت بڕوا ناکە تەسەوری ئەمە ناکات چونکە لە زهنیا ئەم تەسەورە نییە ئەگەر بە حیاتی نەیبینێ بێت لە ڕووی علمیەوە دەرکی نەکردبێ. ئەفەرمێ چۆن ئینسان ئەمای پێ قبوڵ ناکرێ ئەم هەموو عەجائیبە لە ئینسانە ئەبینێت و سەری سوڕ ئەمێنێت لە دەسەڵات و قودرەتی خوا قەناعەت ناکە لەو ئاوە لیقنە پیسە دروست بووبێ. بە هەمان چەشن کاتێ باسی ئاخرەت ئەکەی بۆ کەسێک کە ئەم یەقینە لە ناخیا نییە زۆر بە زەحمەت قەناعەت ئەهێنێ کە زیندوو بێتەوە و لە بەردەم خۆیا ڕائگیرێ و پرسیاری لێ بکرێ. بەڵام ئەگەر سەیری دەسەڵات و قودرەتی خوا بکە سێرکردنی قودرەتی خوا زۆر گەورەیە سەیری قودرەتی خوا جل جلاله زۆر عەظیمە لە هەموو ئەو مەسائلانەی کە عەقڵ تەحەیور ئەبێتیایە سەیری دەسەڵاتی خوا کە عەقڵ تەحەیوری تیا نامێنێ. باشە وەرە سەیری ئەوەڵی ئینسان کە لەم ئاوە لیقنەوە تا ئێستا عیلممان هەیە ئەزانین هەموومان یەقینمان هەیە کە لەم ئاوە لیقنە دروست ئەبێ. ئەم مرۆڤە دروست ئەبێ و بەم شێواز و شکڵە هەندەسیە جوانە هەموو حەیاتی خۆی گوزەر ئەکا. دەی باشە ئەگەر خوایەک جل جلاله ئەم ئینسانەی بەم شێوازە خەلق کردبێ و ئاوای لێ کردبێ ئەبێ چەند بە دەسەڵات بێ چەند بە قودرەت بێ. دە سەیری ئەم دەسەڵاتە کە هەر ئەم خوا بە دەسەڵاتە جارێکتر ئەوێ ئەم عەبدە زیندوو کاتەوە زۆر بە باشتر و چاکتر و تۆکمەتر. دەی ئەگەر ئیمانەکەت ضعفێکی تیا بوو ئیمامی غەزالی ئەفەرمێ بەس سەیری بنیاتی ئینسان کە ضعفەکە نامێنێ کە سەیرێ کرد ئینسان لەو لاوازیەوە ئەم شتە جوانەی لێ دەرچوو لە مردنیشا زیندوو ئەبێتەوە جارێکی تر و پەیا ئەبێتەوە یەتەوە سەر زەوی ئەفەرمێ ئەگەر ئیمانیشت دامەزراوە دەی ئاگات لێبێ بترسە ئیمان دڵە پڕکە لە ترس و لەو خەتەرانە بێنە پێش چاوی خۆت بەردەوام بیریان لێ بکەرەوە کە لە وێزگەکانی قیامەتە یەنە ڕێت. دەی ئەگەر ئیمانێ دامەزراوە ئەی عەبد با ئەم خەتەرانەی کەوا لەبەر دەم ڕێتایە و نەخشە ڕێی تۆ ئەمەی تیایە با وات لێ بکا زۆر بە جدی خەریکی تاعەت و عەبدایەتی بی و قۆڵی پیاوەتی و مەردایەتی لێ هەڵبماڵی. لە دوای ئەوەی مردی و ئیستیقرارت کرد ئایا لە باخچەیە لە باخچەکانی بەهەشتا یان دۆڵێ لە دۆڵەکانی جەهەنەمە لەناو گۆڕەکەتا بە پێی ئیحسان و چاکە و خراپەکاری خۆت. یەکەمین شتێک کە گوێت لێ ئەبێ بۆ زیندووبوونەوە کە مردووەکان گوێیان لێ ئەبێ و ئوذنیان ئەکرێتەوە گوێیان ئەکرێتەوە بریتیە لە دەنگی ئیسرافیل و نەفخی سوور کە فووی پیا ئەکە. ئەفەرمێت دەی تەسەوری نەفسی خۆت کە لەو کاتەی کە خەبەرت ئەبێتەوە لەناو گۆڕەکەتا یەیتە دەرەوە. ابن کثیر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمایشتێک باس ئەکات ئەفەرمێ هەندێ لە قەبرەکان سەد کەس تیا یەتە دەرەوە هەر یەک قەبر یەک قەبر سەد کەس کە نەفخی سوور لێدا سەد کەس یەنە دەرەوە چونکە مردووە مردووە یەکێتر تیا مردووە دانەیەتر دانەیەتر بگرە هەموو سەرزەوی لە هەموو سوچەکانەوە خەڵک یەتە دەرەوە تەواوی سەرزەوی ئەڵێ مردوستانە لە کوێوە ئەڕۆی ڕۆژێک لە ڕۆژان لەوە چێ مردووی خەڵکێکی پێش ئێمە بووبێ. ئەفەرمێ هەر هەموو یەتە دەرەوە. ناڕەحەتترین کاتی تۆ ئەو کاتەیە کە یەتە دەرەوە کە غەزالی ئەفەرمێ ذاهلا مبهوتا شاخصا نحو النداء کورە کە یەتەوە بە هۆش خۆیا نازانێ چی بکا سەر لێشێواو سەرگەردان نازانێ چی بکا چاوشۆڕ بەس گوێی لێیە دەنگێک هاوار ئەکات و بەرەو دەنگەکە ئەڕوا. ونفخ فی الصور فاذا هم من الاجداث الی ربهم ینسلون کە نەفخی سور لێدرا لەناو گۆڕەکانەوە هەر هەموو یەنە دەرەوە بەرەو لای خوا ئەڕۆن. ئەبی سەعیدی خودری بۆمان ئەگێڕێتەوە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم جارێکیان فەرمووی فەرمووی چۆن خۆشحاڵم و دڵم خۆش بێ ساحێبی سوڕ و ئیسرافیل ئا ئاوا فووی کردووە، دەمی گرتووە بە ناو ئەو نەفخی سوڕەوە، جوان گوێکانی هەڵخستووە بۆ ئەوەی گوێی لێ بێ ئەمری خوا فووی پیا بکە. چۆن ئیتر ئیسراحەت کەم. ئینتیزار ئەکا مەلەک الموت بەس ئەوەنە ئەمری پێ بکرێ و فوو پیا بکا. موسڵمانان وتیان ئەی چی ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چی بکەین کە لەو فەزع و ناڕەحەتی ئەو ڕۆژە ڕزگارمان بێ؟ فەرمووی زۆر بڵێن سبحان اللە بڵێن حسبنا اللە ونعم الوکیل. توکلنا علی اللە ئەم کەلیمەیە زۆر بڵێ، حسبنا اللە ونعم الوکیل توکلنا علی اللە، لەو ڕۆژی هەستانە و شپرزیە. تۆزێ هێواشتر ئەبی، هادئتر ئەبی. ئەفەرمێ خۆشەویستمان صلی الله علیه و آله وسلم لە دوای ئەمە خەڵک ئیتر حساب و کتاب لەگەڵیانە ئەکرێ. دەی تۆ سەیر کە خەڵک حەشر ئەکرێن لە ڕۆژی قیامەتە هەر هەمووی بەرەو مەیدانی لێپێچینەوە ئەبرێن. پێی پەتی، ڕووت، ڕەجاڵ، بەرەو زەوی مەحشەر ئەبرێن. دەی زەوی مەحشەر چۆنە؟ یەک گردۆڵکەی بچکۆلە، ئیمامی عومەر ئەفەرمێ، کڵۆیەک گڵ، هەر یەک کڵۆی گڵ ئاوا دابنێی تیایا نییە، هەتاوەکو تۆ خۆتی بەیتە بەر، یا خۆت تیایا بشاریتەوە، زەوی ساف ساف بووە، وەکو تۆزی لێ هاتووە. ئەفەرمێ هەر هەموو خەڵکی بەرەو ئەو ساحە ئەبرێن، لە فەرمایشتێکا پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم لە صحیحەینا هاتووە ئەفەرمێ، یحشر الناس یوم القیامە علی ارض بیضاء، لە ڕۆژی قیامەتا خەڵک لەسەر زەویەکی سپی حەشر ئەکرێن، وەکو تۆز چۆن سپی بووە ئاوا سپی. ئەفەرمێ عەفراء، عەفراء دوو ڕەئی هەیە، دوو تەعبیر ئەکرێ، ئەفەرمێ سپیەکی مەیلەو سوور، هەندێکیش ئەفەرموون سپیەکی تەواو تەواو سپی کە برقەی یەتەوە لە سپیەتیە، وشەی عەفراء ئەو دوو مەعنایە ئەگەیەنێ. ئەفەرمێ کە قرصە النقی، ئارد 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 ئەگەر بێت و جوان بێژرابێتەوە پاک و خاوێن بێ. چۆنە چ شێوازێکە؟ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ زەوی مەحشەر ئاوهایە بەو کەیفیەتەیە هەر هەموو ئەڵێ دەی بیرکەرەوە لەو کاتە ئیزدیحامی ئەم هەموو خەڵکە و گۆڕێک 100 کەسی لێ بێتە دەرەوە و ئەم هەموو ئیزدیحامە اینجا خەڵک هەر هەمووی وەستاوە و خۆریش لێیان نزیک بۆتەوە گەرم گەرم عارەقەکەنەوە سەیری شدەتی عارەقی ئەو ئینسانانە کە لەوێ وە سەیری ئەو دڵانەیان کە چەند قەلەقی تیایە چونکە نازانی نازانی چۆن محاسبە ئەکرێ چۆن لە بەردەم خۆیان ڕائەگیرێ چیت بەسەر یە ئەفەرمێ لە فەرمایشتەکە إن العرق يأخذ الناس على قدر أعمالهم بە ئەندازی کردەوەکانی خراپەیان وردەوردە عەرەقی خۆیان دایان ئەپۆشێ هەیە تا ئەژنۆی هەیە تا ناوکی هەیە تا سەرسنگی هەیە تا لای دەمی ئەفەرموێ ئەوەندە عارەق ئەکاتەوە وردە وردە ئەو خۆڵە نەرمەش لێ ئەبێتە قوڕ ئەچێتە ناوەوە. ئەفەرمێ ئەی فەقیر بیرکەرەوە کە لە بەردەم خۆیان ڕابگیرێ پرسیار لێ بکرێ بەبێ واستە لە ڕووی مەلائیکەوە نە هەر خوا خۆی ذاتی گەورەی خۆی پرسیارێ لێ بکە ئەی فەقیر پرسیارێ لێ بکە کردەوە چیت کرد چی جوابیت خۆشەویستمان صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ سێ جار ئەم عەرز و پرسیاراتە ئەکرێ. دوو عەرزیان ئەفەرمێ فجدال و معاذیر. جاری یەکەم کە پرسیارێ لێ ئەکا خوا جل جلاله هەوڵ ئەدەی موناقەشەکەی بڵێ وام نەکردووە ئەو شتانە بڕێکیم ئاگا لێ نییە بڕێکی ئەتەوێت لە بیر خۆتی بەریت. بەڵام کاتێک کە دەلیلەکانی ئیتر هیچ مەجالی تیا نامێنێتەوە جاری دووەم وە معاذیر عذر ئەهێنیتەوە. خوایە گیان خەجاڵەتم، ڕوو زەردم، ڕوو ڕەشم، نەزان بووم، جاهیل بووم، محاوەلەکەی عوذر بێنیتەوە، بۆیە ئەفەرموێ، فاما عرضتان فجدال ومعاذیر، یەکێکیان موناقەشەی تیایە، یەکیان بەس عوذر ئەهێنیتەوە. واما الثالثة سێهەمین دانەیان، فعند ذلك تطایر الصحف، کاتێک کە پرسیار و ئەوانەی کامل لێ کرا، ئینجا صحفەکان یەنە خوارەوە، فآخذ بیمینه وآخذ بشماله، هەندێکی بە دەستی ڕاست وەریەگرێ هەندێکی بە دەستی چەپ. ئەبی برزە بۆمان ئەگێڕێتەوە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرموویەتی لا تزول قدم عبد حتى يسأل، هەنگاو نانێ هەتاوەکو پرسیاری لێ نەکرێ. پرسیار لە چی لێم بکرێ؟ ئەبێ رب العالمین پرسیاری چیم لێ بکا؟ عن عمره فيما أفناه، پرسیار لێ کە عومری خۆت لە چیا تەواو کرد؟ لە چیە؟ لە فەیسبووکتا تەواو کرد؟ لە کاروباری ڕۆژانە و بازاڕ و کەسابەتا تەواو کرد؟ لە مزگەوت و عەبدایەتی و تاعەتا تەواو کرد؟ لە چیا تەواو کرد؟ عومری خۆت بە چی فەنا کرد و فانی کرد؟ پرسیاری کردەوە لێ ئەکرێ، وعن عمله فيما عمل فيه، چیت کرد لە کردەوەکانا چۆن بوویت چۆن بوویت چیت کردووە پرسیاری لێ ئەکرێ. وعن ماله من أين اكتسبه وفيما أنفقه، پرسیاری لێ ئەکرێ لە ماڵ و سەرەت و سامان هەرچی هەتە کە ئەڵێم ماڵ تەسەور مەکەن بەس پارە بێتە زەینتان بەخوا کراسێ جلێکە هەتە پێڵاوێکە هەتە هەر هەموو پرسیاری لێ ئەکرێ. وعن ماله. فيما اكتسبه لە کوێوە دەستی کەوتووە وفيما أنفقه لە چیا سەرفی کرد هەردووکی پرسیار لێ ئەکرێ. پرسیاری ئە ئەم جسمە لێ ئەکرێت تەوان ئەم جسمە ئێستا هەر یەکێک لە ئێمە کە سەیرەکە جسمی نەخۆش نییە ئەوانە وازانە محاسبەی لەسەر نییە هەموو لەحظەیەکی صحەتی تۆ پرسیاری لەسەر وعن جسمه فيما أبلاه لە چیا ئەم جسمی خۆت مانوو کرد لە چیا ئەم پرسیارانە لێ ئەکرێ بیرکەرەوە رب العالمین ئەم پرسیاران لێ بکات تۆ چی جوابیتەوە عبد چۆن خۆت ئامادە کرد سەفوانی کوڕی محرز بۆمان ئەگێڕێتەوە فەرمێ جارێکیان دەستی ئیبن عومەرم گرتبوو ئەفەرمێ پیاوێک هاو پرسیاری لێ کرد وتی چۆن بیستوتە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم چۆن باسی چرپە چرپەکەی کردو لەگەڵ ئینسانە کە بە سوکی قسە ئەکا لەگەڵ ئینسان لە ڕۆژی قیامەتە نەجوای پێ ئەوتر ئەفەرمێ سمعت رسول الله صلی الله علیه و آله وسلم گوێم لێ بۆ خۆشەویستمان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرموویەتی ان اللە عز وجل یدنی المومن لەو ساحەی مەحشرا بێنە پێش چاوی خۆت خەڵک ئاواش پرس تۆی ئیماندار خوای گەورە نزیکت ئەخاتەوە لە خۆی یدنی فیضع کنفه ویستره من الناس خوای گەورە ئەیخاتە ژێر باڵی ڕەحمەتی خۆیەوە ئەیشارێتەوە لە خەڵکی ئینجا ئیقراری پێ ئەکا بە گوناهەکانی ئەی عەبدەکەم فڵانە گوناهت کرد یا نەتکرد شەرمەندەم یا ئیلاهی گوناهەکەم کرد ئیقراری پێ ئەکا یەک یەک گوناهەکان فڵانە ڕۆژ نەزەرت کرد فڵانە ڕۆژ درۆت کرد فڵانە ڕۆژ ڕیات کرد فڵانە ڕۆژ ئەنواع و ئەشکال ئیقرار بە هەموو گوناهەکان وەرە ئینسان کە کردوێتی رب العالمین پێ ئەکا ئینجا کە ئەم پرسیارانەی لێ ئەکا خوا جل جلاله ئەفەرمێ ئەم عەبدە وەڕەئا فی نفسه أنه قد هلك تصور ئەکا کە ئیتر بە هیلاکا چوو. رب العالمین لەم کاتە پێی ئەڵێ ئەی عەبدەکە انی قد سترتها علیک فی الدنیا بەخوای عەبدەکەم لە دنیا شاردمیتەوە لە پێش چاوی خەڵک عەیبەکانم پیشانی خەڵک نەدای وأنا أغفرها لك اليوم دە بەخوا ئەمڕۆش من لە گوناهەکەت ئەبورم و نایهێڵم کەس پێت بزانێ من لە دنیا تۆم شاردۆتەوە ئێستا لە ئاخرەتا عەفوت نەکەم و نەتشارمەوە. ئینجا ئەفەرمێ کیتابی حەسەناتی ئەدرێتێ تەسلیمی ئەکرێ خۆشحاڵ خۆشبەخت ئەم کەسە. کافر و مونافیق لە پێش چاوی خەڵک موحاسەبە ئەکرێ. سەیری ئەو ڕەحمەتەی خوا کە بە ئیماندار. یانی تۆ ئیمانداری ئەهلی مزگەوت و خواناسی ئەوەندە سۆزت لەگەڵا ئەکا رب العالمین لە پێش چاوی خەڵک محاسبەت ناکا بۆی شەرمەزار نەبی ئەی عەبد. ئەی کافر و مونافیق چی لێ ئەکا؟ فیقول الاشهاد هؤلاء الذین کذبوا علی ربهم ئا ئەوانەن کە درۆیان کرد بەرامبەر بە خوا جل جلاله لەسەر خوا الا لعنة الله علی الظالمین یعنی تەسەور کە لە پێش چاوی خەڵک محاسبەیان ئەکا خەڵکیش لەعنەتیان لێ ئەکا لە ڕۆژی قیامەتە ئەوەندە قێزەونە خوایەک ئەم هەموو نەعمەتەی پێ دابی لە بەرامبەر ئەم هەموو نەعمەتە جوانەی کە رب العالمین پێ عەتا کردووی تۆ بێنە پێش چاوی خۆت لەو ساحەیە عەبدێک ڕابگیرێ خوای گەورە نەعمەتەکانی خۆی باس کا بەسەریەوە بڵێ فڵانە نەعمە نەعمەتی چاوە چی لێکرێ عەبد بڵێ کوفرم پێ کرد بڵێ مونافقیم پێ کرد ئەبێ چەند شەرمەزاری بێ بۆیە خەڵک لەو ڕۆژە کە ئاوا ئەیبینن ئەڵێن ئەلا لعنة الله على الظالمین لعنەتی خوا لە ظالیمەکان چون ظلمیان لە نەفسی خۆیان کردو لە صحیحین هاتووە لە حەدیثی ئەبی سعیدە ئەفەرمێ لە دوای ئەمە ئەم حسابات و کتابەتە کرا ئینجا پردی سڕات ڕائەکێشێ بەسەر جەهەنەمە خۆشەویستمان ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ یەکەم کەس فأكون أول من يجوز یەکەمین کەس کە بەسەریا تێ ئەپەڕێ منم من ئەبمە یەکەمین کەس کە بەسەریا تێ ئەپەڕ هاتووە لە صحیحین أيضا پێغەمبەر گیان صلی الله عليه وسلم فەرموویەتی يؤتى بالجسر فيجعل بين ظهري جهنم ئەو پردی صراطە ئەهێنرێ و لە بینی لە پشتی جەهەنەم دائەنرێ. قالوا یا رسول اللە ما الجسر، پرسیاریان لێ کرد جسرەکە چییە؟ فەرمووی مدحضة مزلة، کورە ئەو جسرە ئەو پردە تەبیعەتی ئاوایە قاچە ئەخلیسکێ لەسەری قاچە هەڵ ئەکەوێ لەسەری. مزلة یعنی قاچە هەڵەکەوێ، مدحضة یعنی قاچە ئەخلیسکێ لەسەری. عليها خطاطيف وكلاليب وحسك. خۆشەویستمان فەرمووی، لەسەر ئەم پردە هەر ئەمە نییە ڕابوێری، کۆمەڵێ قولاپ هەن لەم دیو لەو دیوەوە، قولاپەکان ئەتگرن، کۆمەڵێ قولاپ هەن لێت ئەدەن ئەتگرن ئاسن. ئەتخەنە ناو جەهەنەمەوە. وە حەسەک کۆمەڵەیە چۆن تەلی دڕکاوی، حەسەک جۆرێکە لە دارێک کە وەکو تەلی دڕکاوی ئاوهایە کە بە خوری ئاژەڵەکانەوە ئەنیشێ، بینیوتانە خڕی بچوک بچوکی ئەو بە زەحمەت لا ئەچێ. ئەفەرمێ وە هەروەها لە دەوری جەهەنەمە ئەمە دانراوە کە خۆتی لێ ئەدەی بریندار ئەبی. یمر المؤمن علیه کالطرف، خوا ئیماندار چۆن چاو ئەتروکێنی ئاوا، تەبعەن هیچ شتێ وەکو چاو نییە تۆ دیقەت بە نییە بڵێ لەحزەیەک لەحزەش نییە مەلاین مەلاینی لەحزەیەک تۆ ئەو پەڕ ئەبینی و داشی ئەخیتەوە چاوت ئەگەڕێتەوە بەقەدەی بەقەدەری خەتفی چاو و سرعەتی چاو چەنێکە کە حچی ناگاتێ ئەفەرمێ ئیمانداری وایە ئەبەو شێوازە تێ ئەپەڕ هەیە وەکو کەلبەرق الخاطف چۆن هەورە بروسکە دێت ئەبەو شێوازە ئەڕوا هەیە کە ڕیح وەکو هەوا دەرەچێ، هەیە وەکو ئەسپ چاکی زۆر چاک ئەڕوا، هەیە بە پێ ئەڕوا. هەندێک لەو موسڵمانانەی کە ئەچنە ئەو بەرەوە ئەفەرمێ هەندێکیان ناجین هیچ شتێکیان بەر نەکەوتووە و ناجین مەخدوش بەخوا هەندێک ئیماندار و موسڵمانیش هەن کە تێ ئەپەڕن ئەچنە ئەو بەرەوە مەخدوشن لاشەیان هەمووی بریندار بووە ئینجا چوونەتە ئەو بەرەوە. حتی یمر آخرهم یسحب سحبا ئەخیر ئیماندار کە ئەڕوا خۆی بە زۆر ڕائەکێشێ بەسەر پردەکە ئەگاتە ئەو بەرەو بەپێی ئەعمالەکانی ئینسان و بەپێی کردەوەکانی ئینسان. عەزیزان وەڵاهی چۆن ئێسە نازانین خۆمان چۆن لەدایک بووین بەڵام ئەزانین ئێستا واقعی لەدایک بوون چۆنە. ئەگەر لە سکی دایکمانە باسی ئەمڕۆمان بۆ بکرایە قەناعەتمان نەبوو. سەیر بوو بەلامانەوە ئینسان بە دەم شت بخوا ئەمانوو ئەبێ بە ناوک بیخوا. سەیر بوو بەلامانەوە کە بتوانی قسە بکەی. سەیر بوو بەلامانەوە کە ببیسی. بەڵام ئێستا هەمووی بە چاوی واقع ئەبینین. دە بەخوا چۆن ئەوە ئەبینین ئاوا لە ساحەی مەحشەرا لە قەبرەکە زیندوو بووینەوە تا ئەگەینە ساحەی مەحشەر و تا بەردی سیڕات و تا ڕابواردن بەسەر پردی سیڕاتا هەموویان بە چاوی یەقینی و حەقیقی ئەبینین. ئەمانە کەلامی خوا و پێغەمبەری خوان صلی اللە علیه و آله و سلم. کە ڕۆشناییان بە ئێمە داوە ئێمە بەرەو کوێ ئەڕۆین. کۆتا قسەم لە خزمەتتانە، زۆر کات بیرم ئەکردەوە ئەگەر کەسێک لەناو گۆڕا زانی کە خۆشبەختە و لەناو باخچەیەک لە باخچەکانی بەهەشتا بوو، دوایی لەم کاتی ناڕەحەتیانە حاڵی بۆچی وا پەرێشان ئەبێ؟ کە زیندوو ئەبێتەوە بۆ پێشتر خۆ جۆرێک لە مژدەی وەرگرتوو. لێرەش هەروا. تۆی ئیماندار هەندێ جار چێژێک وەرەگری لە ئیمانداری و تاعەتی خۆتە ترست نامێنێ هەست بە ئارامی ئەکەی هەست بە نزیکی و قوڕب لە خوا ئەکەی جل جلالە. ئەی باشە دواتر بۆ لە کاتی هەستانەوە ئەترسی بۆ لە محاسبە ئەترسی بۆ هەمان حاڵەتان دووبارە ئەبێتەوە؟ فەرمایشتێک دایکمان عائیشە بۆمان ئەگێڕێتەوە ئەڵێ کە خۆشەویستمان صلی اللە علیە وسلم باسی ئەوەی کرد کە ئینسانەکان بە ڕووتی یەکتر ئەبینن بە ڕووتی حەشر ئەکرێن وتم ئەی خۆشەویست ئایا سەیری یەکتر ناکەن؟ فەرمووی دەهشەتی ئەو ڕۆژە ئەوەندە قایم و توندە هیچ هەست بەوە ناکەن. لێرە چەنێ عەبدایەتیت کردووە چەنێ خواناسی و دینداریت کردووە تەسەور کە لە کاتی سەرەمەرگا خەریکە هەموویت لەبیر ئەچێتەوە لە یادت نامێنێ. دواتر لە کاتی مردنا هەندێک لەزەت ئەکەی ئەزانی الحمدللە جێگەی ناو گۆڕم زۆر باش کە زیندوو ئەکرێتەوە نەفخی سوور لێ ئەدرێ لە فەزع و ترسی ئەو ڕۆژە حیچ ئەوەی پێشووت لەبیر نامێنێ. دواتر کە ئەچیتە ساحەی مەحشەر و لەبەردەم ڕەب العالەمینە هەندێک هەن لە ساحەی مەحشەر لەژێر سێبەری عەرشی خۆیان بەس کاتێک کە محاسبە یەتە پێشەوە محاسبە ئەکرێن ئەو خۆشیەی ژێر عەرشیان لەبیر ئەچێت. جورئەتی ئەوە ناکەن هەر لە زات و زیهنیانە نامێنێ کاتێکەوە ئیقراری گوناهەکانە پێ ئەکرێ ئەڵێ بەخوا بە هیلاکا چوو وەرە ئەو دەهشەتە بێنە پێش چاوی خۆت خوایە تۆی خەلق کردووە تاقی تەنها قسە لەگەڵا بکە پرسیار لەکە بتشارێتەوە چیت لەبیر ئەمێنێ تەنها ئیقرارەکە لەسەر ئەو گوناهانەی کە کردوت ئینسان کە لە سەرەمەرگا تەسەور کەن گوناهەکان هەموو یەتەوە زەینت بە سەریعی چونکە ترسی گوناهەکانت خەوفی خوا هەموو یەتەوە یادت قۆناغی دوای ئەوە قۆناغی دواتر لە هەموو قۆناغەکان ئەوەی پێشوو لەبیر چۆتە لە ئەخیرە لە ناو بەهەشتا ئینجا بیرت ئەکەونەوە ئای عەبد فڵانی کوڕی فڵان من و تۆ ئەها ئەهلی مزگەوت بووین لە فڵانە شوێن یەکترمان ئەبینی لە ناو گۆڕا من وەزعم وابوو دواتر وابوو ئینجا مەشهەدەکانی بیرەکەوێت. لەوە ئەچێ بڵێ ئەم مەشهەدانە بۆ لەبیر ئەچێت؟ هەر تۆ بووی لە ناو سکی دایکتا بە ناڕەحەتێکی وەهایە لە دایک بووی، بە بۆڕێکی تەسکی وەهایە لە دایک بووی کە هاتیتە ژیان ئەوەی پێشترت لە بیر نەمایەوە، ئەگەر نا هەموویت لە بیر بوو. قال و بەلات لە بیر نەما. کاتێک کە رب العالمین ئیقراری پێ کردی ئەلست بربکم قالوا بەلا ئینسان لە بیری چووەوە. لە یاد و زهنیان نەما لەو ناڕەحەتیە بچووکەی لە دایک بوونە هەموویت لە یاد کرد. ئەی ئەبێ ناڕەحەتی مردن چیت بێ بیر بێنێتەوە؟ ناڕەحەتی دەهشەتی زیندوو بوونەوە چی؟ دەهشەتی موحاسەبە چی؟ هیچ لە فیکری ئینسانا نامێنێ. چۆن ئێسە هی مناڵیت لە بیر نەماوە، ئەو کاتەش ئەو مەقتەع مەقتەعانەو لە بیر نەماوە هەتا ئەو لەحزەی کە بە پردی سیڕات ڕائەبوێری ئەچیتە ئەو بەرەوە. ئینجا لەوێ دەستی شیرینی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم ئەبینی کە ئێستا ئێمە لە یادی کۆچیان لەوێ لە حەوزی کەوسەر تێر ئاو ئەبی بە دیداری جوانی شیرینی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم شاد دەبی. ئەو کاتە هەست بە ئارامی ئەکەی. ئەو کاتە ئەزانی لە ئوممەتی پێغەمبەری صلی اللە علیه و آله وسلم. مومکینە ئەو لەحزەیەش کەوا ئەچیتە سەر ئاوی کەوسەر هێشتا لە خۆت ئەترسی نەوەکو پێغەمبەرم صلی اللە علیه و آله وسلم تووڕە کردبێ و سحقا سحقا دوورم خەنەوە لەو. بەڵام کاتێک کە بە دەستی موبارەکی ئەو ئاوت وەرگرت ئینجا دڵت ئارام ئەبێ و هەست بە ئارامی ئەکەیت و وردە وردە یادەوەریەکان یەنەوە یادت. خوایە گیان ئێمە گوناهی زۆرمان بەرز کردوەتەوە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت لە تەواوی گوناهەکانمان ببورە یا رب العالمین. خوایە گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفوومان کە یا اکرم الاکرمین. خوایە گوناهێ بە پەنهان کردوومانە عەفوومان کە یا رب العالمین. خوایە گوناهێ کردمان و زانیمان عەفوومان کە، گوناهێ کردمان و نەمان زانی عەفوومان کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت ڕەحمەت و بەزەی و کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە. یا ئیلاهی ئەگەرچی ئێمە گوناهمان زۆر بێ بەڵام بەخوا یا ئیلاهی تۆ خۆت ئەزانی دڵمان پڕە لە خۆشەویستی تۆ یا ئیلاهی بە خۆشەویستی دڵمان داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت بەسەرمانا بە ڕەحمەتی خۆت لەگەڵمانا بجوڵێرەوە لە سەرەمەرگمانا خوایە گیان ڕەحمەت و بەزەی خۆت بەسەرمانا ببارێنە ئاراممان کە لەو کاتەی لە گۆڕی تارا بەجێمان ئەهێڵن یا ئیلاهی ئاراممان کە. لەو کاتەی یا ئیلاهی زیندوو ئەبینەوە بە شپرزی یا ئیلاهی ئارامی بەسەرمانا ببارێنە. لە ساحەی مەحشەرا یا ئیلاهی لە کاتی موحاسەبە و کیتابمانا لە کاتی جیدال و عوزرهێنانەوەمانا یا ئیلاهی ئارامی بەسەرمانا ببارێنە. داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت بمانگێڕە لەو عەبدانەی کە لێیان ڕازی ئەبی. بمانگێڕە لەو عەبدانەی کە سەریان بەرزە لەبەردەم تۆیا یا اکرم الاکرمین. تو گەورەی خۆت شەرمەزاری بەردەم دیوانی خۆتمان مەکە یا رب العالمین شەرمەزاری بەردەم عەبدەکانمان مەکە لە قیامەتا یا اکرم الاکرمین خوایە گوناهی زۆرمان کرد و بۆت شاردینەوە یا ئیلاهی ئەزانین کە تۆ کەریمی کەسی کەریم دەسەڵاتی بەسەر هەر کەسێکە هەبوو عەفوی ئەکا تو گەورەی خۆت ئێمەش عەفو کە و سترمان کە و لێمان خۆش بە یا رب العالمین یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت بە کەڕەمی خۆت بە میهرەبانی خۆت بە سۆزی خۆت لەگەڵ ئێمەی گوناهبارا بجوڵێرەوە یا رب العالمین. خوایە گیان گوناهێ لەمەو پێش کردوومانە عەفوومان کە، گوناهێ لەمەو دوا ئەیکەین و فریای تەوبە ناکەوین خوایە عەفوومان کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و کەڕەمی خۆت ئەم عیبادەتە کرچ و کاڵانەمان لێ قەبووڵ کە یا رب العالمین. خوایە نوێژە کرچ و کاڵەکانمان لێ قەبووڵ کە. یا ئیلاهی سوجدە کرچ و کاڵەکانمان لێ قەبووڵ کە. ئیلاهی ڕکوع کرچ و کاڵەکانمان لێ قەبووڵ کە. یا ئیلاهی ڕۆژووی بێ گیانمان لێ قەبووڵ کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین سەدەقەکانمان لێ قەبووڵ کە. ئیلاهی ئێمە بەرەو ساڵێکی نوێی هیجری ئەڕۆین ئەم ساڵە بکەرە باشترین ساڵەکانی ژیانمان یا رب العالمین دڵمان پەیوەست کە بە خۆتەوە یا اکرم الاکرمین. یا ئیلاهی داوات لێ ئەکەین نێوچەوانمان بگرە بۆ خەیر بۆ یەک چرکە سات مەمان دەرە دەستی خۆمان یا رب العالمین. یا ئیلاهی قەت سپاردە لای تۆ زایە نەبووە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێینەوە یا ئیلاهی ئیمانمان سپاردەی تۆ ئەکەین و زایی مەکە یا رب العالمین. یا ئیلاهی وا خۆمان و خێزان و ماڵ و مناڵ و دایک و باوک و خۆشەویستانمان هەموو سپاردەی تۆ کرد یا ئیلاهی هەموویان پارێزراو کە. لەشساغی خۆمان سپاردەی تۆ کرد یا اکرم الاکرمین. یا ئیلاهی سپاردە لەلای تۆ قەت زایە نەبووە و زایە نابێ. یا ئیلاهی ئەم تاعەت و دینداری و خواناسی خۆمان هەمووی سپاردەی تۆ ئەکەین. هانای بۆ بەرین، چاوەکانمان تەنها لە ڕەحمەتی تۆیە. دەوڵەتانی دەوروبەر یا ئیلاهی هەموویان ئاوەکانمان لێ ئەگرنەوە. ئێمە تەنها سەیری ڕەحمەتی تۆ ئەکەین، ئێمەی بێ خاوەن تەنها چاومان لە ڕەحمەتی تۆیە. یا ئیلاهی بیرەکانمان پڕ ئاو کە، کانیاوەکانمان هەڵقوڵاو کە، بازاڕمان پڕ بەرەکەت کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت بمانگێڕە لەو عەبدانەی کە تۆ سەریان لەم دنیا بەرز ئەکەی سەریان لەو دنیا بەرز ئەکەی یا رب العالمین. آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین. خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ و خوا لێمان قبوڵ کە.